کاتێ باسی هەڵوێست دەکرێ، بێگومان هەمووان شاری سلێمانیان بەبیر دادێ. ئێرە سلێمانیە، شاری شاران، شاری ڕۆشنبیری، هەمووان بێ گوێدانە جیاوازی تەمەن و ڕەگەز هاتوونەتە دەرەوە، خۆپیشاندان دەکەن، دەنگی خۆیان دەخەنە پاڵ دەنگی خوشک و برا کوردەکانیان لە ڕۆژئاوا. ئەوان دەڵێن ئەگەر بێت و دەنگیشمان نەگا ئێمە ئامادەین هەمووان چەک هەڵبگرین و بچینە ڕۆژئاوا خوێنی خۆمان لە پێناو خاکی کوردستاندا بڕژین. بێگومان ئێرە شاری شارانە، شاری سلێمانی.